بینرانی خوشویستی تلویزیونی کومالا سلاوی کی گرمی خومو هاوکاران تان پیشکش بید. لرگی برنامه آسوی برابری لخزمت تان داین بو توری کی تر لباسکانی ام برنامه یا. امرو بمیوانداری برز تاراتوانا که لرگی هیل سکایپا و لگلمانا برز تاراتوانا اندامی انجمنی حرم و هروها چالاکا لبواری مسئله جنان که اندامی دسته بالا یکیتی جنان سوسیال دموکرات و هروها اندام پارلمانا لحزب سوسیال دموکرات لولاتی سوئد. توری باسی امجار من سبارت با بارودوخی جنان لکردستانی باشور و هروها بارودوخی جنان لولاتانه که شر لولاتانه وجودی هیا و استا بارودوخی جنان لرابطه لگل ام دورا که ببونه هاتنی 25 نوامبر روژی برنگاری لگل تندو تیجیدش بجنان اما نوی چند پرسیار آراسته ام برازب کن بو هیوایی که ایو عزیزیش تاکو تایی برنامه که لگل من بن. سلاو رزم هیا بو برس تاراتوانا و سپاس یکم بو آماده بونی لبرنامه اسوی برابری امرو. زور سپاس بو توی عزیز. بلم یک شطر بیتم راستی بکم من اندامی پرلمانی بلپ اندامی انجمنی هرمی حزبی سوسیال دموکراتم. بله زور بخیراتن تکم و سپاس تکم بو آماده بونید لبرنامه امرو برس تاراتوانا. پرسیاره کمان لو دست پیب کن که استا با توجه بو وضعیتی که لکردستانی باشور لما و رویداوا اگر بکریت ایو آخرین حوالکان و استا بارودوخه که بچشی و یکا با بینرانی باز کن فرمو برازی بارودوخه کی دجوار لباشوری کردستان باوی اوی که سو بارودوخه سیاسی که لکردستانی باشور هیا بیگمان بارودوخه که زور زور ناس کرد ولاتەکانی دەوروبەر مان وەکو بڵین ئێرانە تورکیایە و هەروەها دوژمنەکانی ترە لە دەوروبەرەوە زۆر چاویان لە دەمێکە هەڵەبڵێتە ئەمە شتێکی تازە نییە کە چاویان لە باشووری کوردستان بۆ هەمیشە هەوڵی ئەویان ناو بۆ تێگەیاندنی ڕوخاندنی ئۆتۆنۆمی باشووری کوردستان و ئەو ئازادی کە لەوێ هەبووە بۆ بیگومان ڕێفراندۆم کارێکی ئاسانیشی نەکرد وای کردووە کە زیاتر یعنی دەرگاکانی ئاواڵە کردێتەوە بۆ هەم بۆ ڕەخنەگرتن و هەروەها بۆ ئاسایشی سیاسی لە باشووری کوردستانە زۆر ئاڵۆزە ئێستا و بیگومان ئەوە زۆر تاثیرێکی زۆری هەیە لە ڕووی ئابووری و لە ڕووی کۆمەڵایەتیەوە لە ڕووی دەرونیەوە بۆ ئەو خەڵکانی کە لە باشووری کوردستان لەوێ ژیانە بەرنەسەر ئیشارتان بە ڕێفراندۆم کرد ئایا پێتان وایە مەسئلەی ڕێفراندۆم ئەمەی تەشتیت کردەوە ئەم بارودۆخە یا ئەوەی کە ئەو پیشبینی ئەکریا کە دەوڵەتی عێراق باتەوەجه بۆ وەزئیەتی لە کوردستانە بووە خەڵک ئەو ئامادەگی بووە ئەوەی کە خەڵکی کوردستان کوردستانی باشوور وەکو هەموو ملەتەکانی تر حەقی خۆیان بوو کە داوای ڕێفراندۆم بکەن ڕێفراندۆم بەڕێوە بوون و ئەوەی کە داوای سەربەخۆیی بکەن بەڵام ئەمە ئەم وەزئیەتی تەشتیدۆ کرد یا ئەوەی کە هۆکەی هۆکارەکانی چی بوو تکایە بیگومان ئەگەر ئەو پرسیارە بکرێت ئایا خەڵکی هەرێمی باڵێن باشووری کوردستان ڕێفراندۆمیانەوێت بیگومان هەموو پێم وابوو هەموو کوردێکی دڵسۆز و خەونێتی کە کوردستان هەر چوار پارچەکانی کوردستانە کە هەموو یەک بگرێت و دوایە ئازادی هەبێت و سەربەخۆیی هەبێت بەلام ئەوە زۆر زەحمەتە ئەگەر باوەڕ بکەم ئەگەر کەسێک هەبێ ئەو خەونەی نەبێت بەڵام پرسیارەکە ئەوەیە ئایا ئەو ڕاپرسێ گشتیە چۆنی کرا لە ڕووی سیاسیەوە لەم کاتەیە بێگومان وایە زیاتر سیاسیەکانی هەرێمی کوردستان بیریان لەوە بکردایەتەوە هەنگاوی ستراتیجییان بۆ بنادایە هەم بۆ بە شێوەیەکی کورتی و هەم بۆ درێژخایەنی کە چۆن بتوانن هەم ئاسایشی ئەو ناوچەیەوە یعنی هەرێمی کوردستان بپارێزن و هەروەها هەم توانن لۆبیش بکەن بۆ ئەوەی کە ڕاپرسی گشتی بە شێوەیەکی گشتی بتوانرێت پشتگیری بکرێت لە هەموو وڵاتەکانی دراوسێمان و هەروەها لە وڵاتەکانی دڵسۆزەکانمان لە دەرەوەی لە جیهانە بۆ نمونە ئەوروپا ئەمریکا وڵاتەکانی ترا بەڵام پێم وایە بیرکردنەوەیەکی بەباشی بۆ نەکراوە پلانێک و ستراتیجیەکی باش بۆ ئەو هەنگاوە نەنێرا بەداخەوە بۆ نمونە ئێمە بینیمان زیاتر بەس لەسەر ئەو قسە ئەکرێت کە ڕێفراندۆم هەبێت ئەوانەی کە پێیان وابوو کە ڕێفراندۆم نەکرێت
ریگه هم نه ایریا نه لرگه میدیا و نه لرگه سوسیال میدیا و اما توانی بزرش بخنین و بلا بشوی چی گشتی لراجنامه کن و لرگه تلفزیون و ریگه هم ده که زور زور کم یعنی سنور در بو با او کسانی که باوریان باور نبو بلا اگر ایسا سیدی بحرو دو خاکب که بگرین و با اوی که چشتی بو ایلیا که که گمانو کوتم نبونی پلان بو اوی لو پیشتر پلان دا بن رای لگل عراق قصب کرای لگل برلماني عراق او لقد حكومتي عراق اقصب كرايا وزو كسيش بيوايا اي اقل حكومتي عراق او قصي لقل كراوا او برساني لقل كراوا بو رفراندوم بلان همو كاتيا قوتيو تينا او برسيار او والعام الراستا بلان تو بيوستي با دراسيا كان هبا دوستا كانتي كبشت جيريت بكا اوش كاوتن باسم بسارو كتكاتو پیوسته با وحبو که استراتیجی چی باشو با ودی بتوانی لگل الله تکانی ترا که دوستن بتوانی قصان لگل آبکی اما اگر بگرین و کتن با دو آوا گمالی و گزار جر در رگی میدی آزار لحظ بکن بسی آنه کرد بطیبتی یکیتی پارتی پارتی تلکس بانمونه بسی اوی که دویتی هشتا ولات من لگل آلا پیشا لدوه ورده ورده بسی هشتا ولات کن بیار نبو کسوتیان اما دوست من زوره دوه او حت سر اوی که هیچ کسی کنبو که بسی او که پشتگیری لرفراندوم که لبرو اما کارساتی که خلقانو که چاوران اکرا براستی که او برو دوخه بیت پیشو چون که ابی چاورانی چی کرد لحکومتی عراق لبشی مرکزی و که پشتگیری لطوکه هرگیز پشتگیری لیا نکردو هرگیز و هرگیز آمده او نبو که کردستان سب خوی خوی ور بگرد لبرو او چاورانی اکرا لعراق و بلا پیمایه لکردستان و الهریمی کردستان و خو آمدهی که باش باید نکره و باید هر بینیش من که کرکوب بانمونه زور و اصانی دره دست عراق بانمونه و لات اید او نوچکانی تری دورو بری کرکوب بانمونه خانقین و نوچه دبراکانی تر بشویشی گشتی زور زور و اصانی یمن و دست سربرزکانی عراق او جگه داخل بگو من وش بینین وقتم هر واقع ایو باستان کرد بلام یک مسئله کلیوه گرینگا ایو باستی دروسیکانی باشورا کن دروسیکانی کردستان کن بلام اما همو من اگه دارین با دریجای میجو هاوسیکانی کردستان بو نمونه اگر ایران لنظره بگری اگر ترکیه لنظره بگری یا عراق لنظره بگری ام ولاتانه همیشه امانه دشمنیتیان لگل کردکان ابوا به تایبت وقتی که تو وقت مثلا بو نمونه اگه باسی ترکیه کن لبه ابینین که مدام کردکانی ترکیه للاین دولتی اردوغان و هن لجر زخت و همیشه هن لجر ازرت و ازار رابرکانیان گیره و هن لزندانکان و ایران لبه خرابتر یعنی بو شوی که اگر اما بتما بوایتین که او ولات هاوسیکان اما مثلا تاییدی من لوان بر بگرتا یا اوی که اوان پشتیوانی بوایتن ببروای من اما زور به حالا چونه بلام اوی که زور زور گرینگ بو اویش اشاره که کرتان پیکر اوی که براستی ایا او دیاره همو کسیک طلبو اولی اداد که بالاخره مستقل بجی سر بخویی که او آوات دیرینه که بیت دی بلام اوی که لنظر نگیره بو واقعا جماوری خلق لم دورا که ام وزئیت پیشاتو ام هلو مرجک هاتا پیشو بارودوخی خلق و اوی که نخشو رولی خلق یا جماوری کردستان که اتوانن چه رولی کیان بید من پی ما بی او زور ضعیف بو ایو راتان لسر اما چیه تارا خان؟ بنسبت به شکاری که لبرد او لاتکانی دراوسیان و بابلین ایران و ترکیه که خود شکاری که زور گنجاود که من لگل کم اوان هرگیز و هرگیز و که عراق پشگیری لسرخوی کردستان نکن و خمو حولو کشی کشین و اوی که او اتونومی که حیه لحریم کردستان لباشوری کردستان بروخیتو نمیدید بلام لگل او شاگر اگر سید که هم یکیتی و هم پارتی پیوندی که استراتیجی و دیپلوماسی باشن هی لگل هم ترکیه و هم لگل ایرانا ام تاکو بیم هنه چی تاکو است زوری زوری سوزمنی و لشیر سپیمنی یعنی لماست و بگیره تشیر و آنه همویی لترکیه و لیران و ایمه با منید لبرو که آلم راست اگر بشوی چی رسمی نید بلا پشتگیری دا کم بلا همان کتشه بشوی چی دیپلوماسی که بدنگ بن لوکاته یا که ایمه
شتیان لی اکرین دو اولی امش تیشان انی این بام دو بلاتا لبرو اتوان رید کب کریت و بیدنگ بیاد اول لایک لایکی تری شو عراقش به همان شیوی کتوب توانی هیچ نبی گفتگوی کت لگل انا حد توان رید او ترسانی کت حیه که برو رو ببیت و لپاش رو رو چون توانی برو روی ببیت و وکو که استی بینین وکو بسد کت او بابلین پشمرگه زور به اصانی همو او ناوچانه نهود از سربازکانی ارا پرسیاره که جناب لسر او بو آیا بو چی وابشیوی که اصانی بابلین پشمرگه خوی او دست او بو پرسیاره که چی است بدوی اوز اتا که هاته تا پیشوا بلام خباتو تیکوشان یا اوی که رای جماور ک نخشی خلق چنگ مهم بون مونه مثلا اگه امل نظریه بگین لو کاتا براستی کردستانی روشالات شارکانی به تکرا هاتن رجان سرخ یابانه کانو پشیوانی خویان لخلقی باشور در برای و استش لبیر ما نچتو تعداد کی زور لو تکو شرانه هشتا لبندی خانکانی زندانکانی ایرانن لکردستان او کسانی که هستانو خو پیشاندانیان کردو و هر وها پشتیوانیان کرد مثلا من اوي يجم بو تشي يعني ام مساله راي خلق يا اويكا خباتي خلق و اصلا توازني قواي خلق كبو تشي لنظر انا غيريا يعني دس قرتني خلق لا باشور كردستان اما بس بلا لا باشور بگمان اوش گرت رو سر اوی سیستمی برای بردنی سیاستی هرمی کردستان اتوانی زور زور رخنه ایلیه بگیرید لبرو بیرو بچونی خلق بشه ویشی گیشتی بده خواه گیلی نگیرید خلق بابلین خلاتیان بیرو بچونی زوریان هیا نارزایی زوریان هیا بیرو بچونی زور پیشنیاری زور باشیان هیا بچار سر کدن با همو لهمو بارکان و بلان پسیار که اوی کی گویان بیا گیرید اما بینین دو دسالاتی بابلین خیلکی سیاسی لکرد هرمی کردستان دسالاتی که زور زور بحیزی هیا یکی تیا او پرتیا بینین ام دو زل هیزا و دو زل هیزا که خیلکی بشیوی که برکدنوی که سیاسی نیه براستی بیج گلوی که زیادتر ترکیز لسر آوکن که بو سیاستی که خیلکی بکار بینن و بو معنوی زیادتر دسالاتی خویان همو هیزی بکار هیدر لبرو بیر بوچون پیشنیار یا خود ترخنه حولاتیان معنی چی نیه بوشی و یا که بگوینده بگیره وکو هرو کوی بینین که استا انجام بکشی چونه بیا دو هاو خلق لباب بلن بشویشی گشتی الهرمی کردستان بداخو ابینین به آواتی که زور زور دروز بوا به هیوایی که زور زور دروز بوا اوی جا گره تروسر اوی که مروب هستی که وکو حوالاتی که کس گویلی ناگرید و کسی که وکو ما بس موی لسیاسی ده سلات دارمانه کانا که همو هیزی که خویان بکاره هندتن یا بو اوی که گرفانی خویان پرکن که کارکن وکو بازرگان نک وکو سیاسی و بو ما نوی ده سلاتی باکو با پیریان لبرو خلق که زیاده به هوا به هیچ اینه که هچی پیش نیاره کشی هبه لمودو نه اوید قصاب کرد به دنگی که زور زور روی کشا به سر هرمی کردستان و به هوایی که به امیدی که زور زور هیا او جا گره تو کرتم با سیاسی ارنو ده سالا دارانی که لحرمی کردستان و داخل گو ناگرد لتی اما و او چندین فرصتی تلاییان لدست هر ام سرکردی ام هریما و بتای بد اوی که اویش باسی کن ام سیاستی خیلکی که اوان هیانه و گرانه گرتن بخلق او وزیعتی که لخودی خویا بوجود هد گندلی مالی نبونی عبوریه که پشتیوانی که وای بید که تو بیجی جرخانی عبوریه که و پشتیوانی که خلق زور براحتی وقتی کارکن لسری مانگا موچان پی بدرید اما که ام نارضایتی ام وزیعتی که بو خلق پیشاته و نبونی دموکراسی یعنی به هموش شوی استلوی دموکراسی پیشل کراوا اوی که دنگی آزادی خریکن خفا اکن زور لک او کسانی که آزادی خواز اکن یعنی جگهان لمعنه کانا نما و جگه کان یعنی لارای کش راون و بشونه کانی تر اوانی هم برده بلام اوی که استا ایمه مبست مانه و من پیم درسته که ایوه لسر او بشخص بکن با توجبو هلو
تکنولوژی که است لکردستان پیش هاتوه و مسئله دیاره همومن ازانین لهر ولاته که شرا لهر ولاته که نالوزی با وجود دید جیال قیرانی آبوری وزئتی که زور نخوش لناو کمالگا با وجود دید و اولین قربانیانی جنان و مندالانن لکردستانیش دیاره بیورینیه لم فاکتوره و لکردستانیش ام فاکتوره عمل کد اگر بکریت ایوه بارودو خیجنان به تایبت او سردمه که حد شی شعبی هرشی کرده سر کرکوکو شارکانی وکو نوچکانی وکو شنگال و اوانا بارودو خیجنان زور نخوش بو و شایدی زور کس که تلویزیون کانا باسیانه کردست رجی جنسی بسر جنانه وکو اوی که لکاتی خویا کویلی جنسی جنان لشنگال و شوینکانی تر اگر بکری او مسئله کمی بکنه و تاراخان زور سپاس دکم وکو جناب تاماجد که تر لحمو که تر لحمو لسر تسری جیهان لحر ولاتی که بگیره لقاره که بگیر سیدی که تر بینید لو شنانی که هجاری هبید یا خود شر هبید اجاوه هبید نارمی هبید بگو من جنو منالا بیت قربانی لو بینه و ده هر واحد جن لحمو کاتی کیشه ل ل پیش 200-300 سال ما پیش حتی هاکو بده خو تاکو استش و کو کالایک بکاری هنر ل کاتی جنگ را که بتواند بکاری آن هنر با اوی برام برکن یا دوش من کنی پی لواس بکن ل روی دست دریجی کدینی سکسیه و بیت یا خود پل مردانی منالو به همش یا دست دریجی کدینی سکسیه آزادانی جنانه با اوی که برام برکن به هست بکن ما گریم بگویی نوسر بارودخی جنان اتوانم بگم نکر لکاتی شنگالا و بگیر حتی او که استبل که اتوانی تو لماوی سال لسادکن نودکن و که هریمی کردستان سر بخویی اتوانمی ورگرتوا ایم اتوانین بلین که بداخل که زور او جنان او ریگی پینیر او بپی پیویست که لروی هم آبوری و لهم کامرایتی و ریگی سیاسی و پیگی خویی هبه ما بس من اللي راح تشيتو تصير كتو اما حكومت ما نهيا اما برلمان ما نهيا بلان بتوري تجنا كان عاني كعتاكو استا موكو عالم باسي بابلين هربو قرين بو بيس سالنا مقبر اما بينين كتنك اما جن ما نها بو نمونا لا وكو وزير كاري كدوا ببنجي دسا كان جميعات يتر اقر بحاتي ببدا صلاتي هبو بيا خوتي كيتي دس صلاتي هبو بيا هیچ معنی فی نبود. خو یکی تی خوی و که حزبی که سوسیال دموکرات قول کرده ول سوسیال اینترنشنال وانمونا که یکی کلا مرد گرینگ کنی سوسیال دموکرات خویه که یکسانی بینی جنوبیا و حبیت لو حزبیا و کاری با مبکریت. لهر ولاتی که دنیا حبیت ل آفریقای باشور و بیگر حتی و کروجالاتی نام راست در اروپا همش وک باشی و به کار بکریت. بلند هم کاتیش آن کاری که نکرد و کجایزیه به بونمون لکل پارتی که حزبی که خیلی که کد صلاد نباق و آرود و کر به همه شیوه سیاستی هم کرد و لکاته سیر کن لسیاست و لهیک شیوه کرگی هم پیدا ایده و اگر بین سر رگی بابلین لبازاری کرد کدنا شد به همه شیوه که رجنا زور پرایویس کراون ایم جنی زور زور بتوان عمل هی بیر من نچید ایبا لکاته که کل جنگی ایران و عراق ها بوا زور بیزوری ایم پیوکن من که خبات یان کدو بونمونه با آزادی کردستان جنکانش من هبو بلام لحماکت ایمه ریجی که زور جنان هبو که توانی ویتی خوشبختانه دانشگاه بخوندید بتوانید بابلین خوندنی بالا بخوندید ایمه جنانی زور بتوانه من هیا لسیاستا بسی 20 سال نمو پیش و 30 سال نمو پیش نکه بلکه بگره رو با سالی پنجاکان و چلکان ایمه جنان هبو که برنگاری کرد و لعزادی و لسپخوی و دیموکراسی با ولاته که با کردستان ما بستم آویا بیدوی لروی سیاسیت که تو لروی بازاری کار کردن و به همه شیو پراویس کران ریگن پینایریت بلان به همه کتیشا مدرکی زور به هیزیان هیا دکتوران هیا بابلین خوندنی باشیان هیا بلان ما بینید به همه شیو لیرات او دود صلات گور حزبی که لکه هرم کردستان هی کهتی پارتی او گندلی که است زور دسید که شاو بالا که شاو به همو هرم کردستان
وای کردو اگر تو کسو کارت سیاسی نبید یا یک اک نناسی با شوی که چلکانا هاری که هاری که بیت بازاری کار کردنا هیچ منعی که نیه چی تخرندو یا چی ازانی یا چی شعر ازایی کت هیا لروی کمالایتی ها بینیم به همه شیو جن تاکو استا اما به پی پیویز نمانتانی و هاری کاری او خیزانه نبکی یا خود او جنانه پکی که تندو تیجی با نمونه برو رویانه بیتا و لمالکی خویانه یا خود تندو تیجی سیکسیه برو رویانه بیتا و یا خود ازهریانه ایریت بابلین لبازاری کار کدنا بابلین دزدریجی سیکسیه هم برم بر اکریت به هیچ شیوه کم ام بسانه به شیوه که زور زور تنور در بازه کرید. رخ رایوی جنان من هی زور زور بتوانه زور کارکن بلان بده خواه او به پی پیویست او هریکاری آبوریه نکرین با اوی که بتوانن زیادتر به هیستر بن که بتوانن بچنه همو شارو شارو چکه که و که بتوانن شلتریان به هریکاری جنان کن لهم ها کتیشه تو بتونه تو با زیانیاری زیادتر در باره تندو تیجی برن بر بجنات تو پیویست باویه که ملت خوشیار ببیتا و کی ملت خوشیار رکتا بگو من سیاسیه و با علم سیاسیه لهمو دنیا ده سلاتی دنیا وای تو بابلین بوجا عبوری لجه ده سلاتی دستی سیاسیه که توانی بریاری او با کچنی بوجه بیرید با بو نمونه شال تریجنانه و چنی کش زانیاری بیره با کاملگا که شرم و شوریه نیه اگر به تو یک یک دست دریجی سر سیکسی برانبر بکرد بتوانی بشه ویفی آزاد بتوانی باسی لسر بکرد یا خب بتوانی شکلتی پولیس بکرد با نمونه و هر وحا پولیس به همان شیوا زنیاری بیرید یا اگر کسی که خود جشنیک یا حد روبروی تندی تیجی بو بیتوا چونچونی ام بتوانین هاری کاری بکنید اما نمه بستم اوی هموی گری ران به یکوا لقتاب خانه کانو بگیره لزنیاری با بیا لرگی میدیا کانو و لرگی بشوی که سیاسی عبوری ها بیا با اوی زنیاری و معلوماتی زور ها بیا در باره تندو تیجی بران بر بجنان با اوی کجنان هز بشر مشر مزاری نکن اگر یک تندو تیجی هم لیدان بیت یا خود یا تندو تیجی سیکسی بی بران بری بکنی بتوانی بسید کرد لبرو آبی چهارانی چی بکره به داخل لو بارو دوخا رشی که استا هر قیرانی او نیه که آبوری هبه بلکو قیرانی که براستی زور زور گور رو بروی بوینتو لحرمی کردستان اویش اویه که جنو منال پراویس کراون لهمو بواری که او کوتم لروی سیاسی آبوری و کمالایتیشا دیاره اما و با توجب و بارودوخی که لکردستان ابو و همو میدیا کن تمرکز کریت سر او و خلق زور یعنی با چوزانم با شیوه که لجاران زورتر گیقلاغن با اوی که بزن بارودوخه که چانر اوی که او باستان کرد بدا خوا بارودوخی جنان و مندالان هیچ وقتی که لهیچ میدیا یک لم دوره باس نکرا و شاید فقط کسانی که دلیان با اموزیت لی ادات و دل سوزن لو بوارانا توانی بیتیان ل میدیا کومالایتی کان کلکیان ورګرته به اخبارش چیک یان نسبت بلهم اویکا گرینگا و پرسیارکا اویا اگر لو وختک ام باسی کوردستانه کین ل کوردستانه کا ک گندلی مالی او ابوری گیشت او پری خویوا ل کوردستانه کا ک خلق لکاتی خوش یا بل موسعتی بل رفراندوم کو بل موسعتک وختک کاریان اکر یک چوارمی معاشه کمپیدان اویش دو مانسه مان کارتک لو دولتا اما چه انتظارک من بید که اوان یارمتی بدن به شلترکان و یارمتی بدن بو اوی که لباری پرورده و هل بنراته و لپرورده و دست پیب کن لابتدائی مدرسه سرطایی و دست پیب کری و ام مسئله رونو بکرید و ام مسئله توی اوی که برابری جنو پیا اوی که جنیش حقی خویتی یعنی ابی هلو سردم و بلان بداخوا دیاره او انتظاره که ام بو من که ایسا با توجه بو وزعتی که لکردستان ابو حتما ابی ام آلو گرانه بی بلان بداخوا خونانه هموی ام ارزوانه بو بخون بلان ایا ایو آماری که دقیق تان لدس آیا لم دورا که وزعیتی ازیتو آزاری جنسی للاین حدش شعبی و بسر جنان
آیا هیچ آمارێک دراوە ئایا ئاگاتان بەتەوەجه بۆی کە ئەو خۆتان لە وڵاتی سوئدن و ئەو کاتێک کە وەزعەتەکەی شنگال هاتە پێش و ئێوە لەگەڵ بەڕێز نادیا مراد دعوەتتان کرد بۆ ئێرە هات بۆ پارلمان لێرە قسەی کرد ئفشاگەری کرد بەڵام ئەم دەورە شتێکی ئاوا کراوە یا ئەوەی کە دەوڵەتی سوئد یا ئێوە وەکو بەرپرسان لێرە هیچ هەوڵێکتان داوە بۆ ئەوە بەداخەوە من ئامارێکی تەواوی نین لەبەردەسانیە ئەوەی ژەگرێت بۆ کارەکەی ئەوەیە تاکوی ئێستا لە هەرێمی کوردستانە لە هەرچەندێک ئێمە حکوومەتێکمان هەیە یەک پەرلەمانمان هەیە بەڵام ئەومان بیر نەچێ جەنابیشت بەباشی ئەوە ئەزانیت کە یەکێتی ئامارێکی خۆی هەیە کە دەسەڵاتی هەیە لەسەر پرۆڤینسی سلێمانی دوای ئەوە پارتی بە هەمان شێوە لە پرۆڤینسی بەبڵین نیوەی هەولێرەوە بۆ سەرەوە بۆ دهۆک ئامارێکی خۆی هەیە و هەر هەوڵدەیرێت هەڵبەتە زۆربەی زۆری ڕێکخراوەکانی ژنان هەوڵێن کە ئامارێکی تەواوی هەبێت بەڵام ئەوەنی من ئاگادارم لە ئەو پەیوەندیانەی کە هەمە لەگەڵ هەرێمی کوردستانە زۆر جار ڕێکخراوە ژنەکان ژنان زۆر ڕەخناگرن لەو ئامارانەی هەیە کە یەتە بەردەست لەبەرەوە زۆر جێگەی ڕەخنەیە بەداخۆ ئامارێکم لا نییە وەکو بڵێ وەڵام بۆ پرسیارەکەیتەوە بەڵام پرسیارەکەی ترێت ئەوەی کە ئایا چی کراوە بە تایبەتی بۆ ئەو خوشکانەی کە لە پاش ڕووداوی لەگەڵ شنگال و دوای ئەوە چی شتێک کراوە لەلایەن ئێمەوە بۆ نمونە لە سویدەوە بەڕاستی هەنگاوەکان زۆر بوون بەڵام لێر ناشارمەوە هەنگاوەکان بە پی پێویست نەبووە لەچاو ئەوەی کە ئەو خوشکانەی کە ئەبینین لە تاوکو ئێستا لە کەمپەکانی هەرێمی کوردستانان بێجگەلەوەی کە باری ئابوریان زۆر زۆر خراپە کە ماڵیان لەدەستداوە مناڵیان لەدەستداوە خۆشەویستیان لەدەستداوە لەگەڵ ئەوەشا بەرەوەی توندوتیژیەکی زۆر ناهەموار بوونەتەوە لە ڕووی سێکسیەوە بۆ نمونە توندوتیژیان بەرامبەر کراوە تاکو ئێستا بە پێی پێویست هەرێکاری نەکراوە من ئاواتە خواز بووم کە وڵاتی سوید بیتوانە هیچ نەبێت ساڵانە کۆمەڵی خوشک بام بکات بۆ ئێرە بۆ نمونە خوشکانی بۆ نمونە یەزیدیەکان بهێنرێ بۆ ئێرە کە بتوانێت هەریکاری دەروونیان بکرێت بەڕاستی پارەیەکی کەمە هیچی تێناچێت بۆ حکوومەت بەڵام لێر ناشارمەوە تاکو ئێستا زۆر هەوڵم ماوە بۆ زۆر لە خوشکەکانی تریش لە حیزبەکانی ترەوە بۆ نمونە ئامینی کاکەباوە لە ڕێکخراوەکانی تری ترەوە زۆر هەوڵی گراوە بەڵام بەداخەوە تاکو ئێستا ئەو بە پی پێویست ئەو گوێمان لێ نەگیراوە ئەویش هۆکاری زۆر هەیە هەوڵی لێ لە ڕێگەی ئێفێن لێ وڵات نەتەوە یەکگرتوەکانەوە یارمەتی بکرێت بەڵام وەکوتم لەوەیان ناتوانم ڕاستگۆ نەبم کە بڵێم بەداخەوە کە بە پی پێویستی هاریکاری ئەو خوشکانە نەکراوە ئێمەی شێژم بەداخەوە واقعەن ئەوەی کە ئەبەو شێوەیە بەتەوەجه بوو وەزعەتی کە پێش هات ئەو کاتێک کە هێرش کریا سەر شنگاڵ و هەروەها ژنانی یەزیدی وە کچانی یەزیدی بوون بە کۆیلەی جنسی زیندان کراون و هەروەها داعش بە شێوەیەکی زۆر نامرۆڤانە هێرشی کردە سەریان تعدادێکی زۆر لەو کچانێک کە حاملە بوون ئەوانەیان گۆزراوە بۆ وڵاتی ئالمان و لەوێ بەهەرحاڵ لەباری دەروونی و لەباری ئابووری و لەباری زۆر شتۆ یارمەتیان دان و ئەمە جێگەی خۆیەتی کە ئێمە ئەو ئینتزاریش کە هەیە لێرە و ئێوە وەکو چالاکان ینی دیارە هەوڵتان بۆ داوە بەڵام نەچۆتە پێشەوە بەڵام مەسەلەکە ئەوەیە کە ئێستا بەتەوەجه بۆی کە ئێمە بەرەوپیری 25 نۆمبر ڕۆژی جیهانی بەرامبەرکێ لەگەڵ توندوتیژی دژ بە ژنان ئەچین ئایا وەکو بەیانیە یا وەکو قەتنامەیەک لەلایەن ژنانەوە لێرەوە ئامادە کراوە کە بۆ بەڕەسی بە وەزعەتی ژنان لە باشوور ئەم دەورەیە کە لەژێر ئەم زەختە بوون یا ئەوەی کە ئێوە خۆتان ئامادە کردووە بۆ چ چالاکیەک لەم دەورە ڕاستێکی چالاکی زۆرە کرێت لەلایەن ڕێکخراوی جیاواز جیاوازەوە پاشان حیزبەکان بە شێوەیەکی جیاواز ئەو کرێت چالاکی خۆیان هەبێ بەڵام تاکوی ئێستا بەبڵین ئەوەی من ئاگام لێ بێت بە شێوەیەکی گشتی هەموو کۆ نەبوونەتەوە کە بەبێ ئەوەی گوێلەوە بگرێت یاخۆ سەیری ئەو بکرێت کە سەر بە چ حیزبێکە چ ڕەنگێکی هەیە یاخۆت چ بیربۆچوونێکی هەیە تەرکیز لەسەر بەس توندوتیژی بەرامبەر بە ژنان بکرێتەوە لە هەرێمی کوردستانە ئەویش پێگومان کاردانەوەی هەیە کە ئەو حیزبانی کە لە کوردستانن کە بە هەمان شێوە ڕەنگدانە هەیە لە تاراوگا بینین کە
مرۆڤەکان لێرە بە هەمان شێوە هەڵسوکەوتەکەن، هەمان سیاسەتیان هەیە. ئەوش وای کردووە کە پەرتوپراوازە بێت سەلە بە شێوەیەکی گشتی بەداخەوە. تاکو ئێستا ئەو نی من ئاگادار بم پلاتفۆرمێک یاخود بە شێوەیەکی گشتی بەیاننامەیەک ئامادە نییە کە بڵین باس لەسەر کێشەی ژنان بکرێت، بابڵێن کە لە تاراوگەوە ئامادەکرابێت باس لە کێشەکانی ژنان بکرێت لە هەرێمی کوردستانە. لەوانەیە تۆ زیاتریش ئاگادار بێ، بەڵام من ئەونی ئاگام لێ بێت تاکو ئێستا بە شێوەیەکی گشتی کۆنەبوونەتەوە کە بتوانرێت. ڕوای من ئەمە جێگای خۆیەتی، نەتەنیا لە ژنانی باشوور، دیارە وەختێکە ئێمە باسی هەر کۆمەڵگایە بکەین، قوربانیانی ئەو کۆمەڵگا ژنانن، وە بەتایبەت ژنانی قشری خواروی ئەو کۆمەڵگا، واتە ژنانی کرێکار، ژنانی زەحمەتکێش، ژنانی خانەدار. ئەمانە زۆرتر ئەکەونە بەر پەلاماری توندوتیژی، جا چ توندوتیژی بنەماڵەی بێت، توندوتیژی لایەن کۆمەڵگاوە بێ، یا ئەوانەی کە تا حەدێک هان لە شوێنی کارە توندوتیژی لە کار. بەڵام کە ئامارەکان ئەم دەوری نیشانی داوە، حتما خۆشت زۆر باش ئاگدارید، لە وڵاتی سوئد ئاماری یەکجار سەرسام ئاوەر نووسراوە لە ناو مترۆکە ژنان لێرە باتەوەجب بۆ وەزئێتی کە پێش هات لە ئەوەی کە لە میدیا کۆمەڵایەتیەکانە دەنگی داوە مەسلەی میتو، ئەوەی کە منیش هەروەها، یعنی ئەو ژنانەی کە دەستدرێژی جنسیان بەسەراکرا، یا ئەوەی کە چ لەفزی بێت، هەر کەلامی بێ، بە هەر شێوەیەک ئەوانی ژێن باسی ئەوە بکەن کە ئەرێ ئێمەش ئەم توندوتیژیەمان بووە، و لە سوئدیش ئەمە دەنگی داوە. ئێوە چ ئاگداریەکتان لەم بارەوە هەیە، و پێتان وایە ئەمە چی یارمەتی دەرێکە بۆ ئەوەی کە ئەم ئەکاسەی کە بێدەنگی ئیتر، ینی بێدەنگی لا بچێت، ینی بێدەنگی ئیتر ڕانەگرن، و هەموو کەس لە شوێنی خۆی و باسی ئەوە بکە، هەر ژنێکە بە هەر شێوەیە لە شێوەکان تووشی توندوتیژی بۆ باسی بکات. ئێوە ئەم ئەکاسەکەی چۆنە بێنن، ینی ڕنگدانەوەکەی لە کۆمەڵگا؟ هەنگاویی دۆر زۆر گرنگ، ئەتوانم بڵێم هەنگاویی مێژوویە، ئەتوانم بڵێم شۆڕشێکی ژنانی فمینیستیە. ببێوی کە بەرنامەیەکی هەبوو بێ کە ئامادەکرابێ بەو شێوە بێت، ژنان لەسەر تاسەری جیهانە بە شێوەی جیاواز لە ڕێ کاری فمینیستەوە زۆر زۆر کاریان کردەوە بۆ ئەوەی زیاتر باس لە کێشەی ژنان بکرێت، و باس لەەوە بکرێت کە ژنان بە شێوەیەکی گشتی پراوێنسکراون لە ڕێگەی ئەوەی کە ڕێگەی هەم بەلەفزی بێت، یاخو بە شێوەیەکی پراکتیکی بە عملی بێت کە دەستدرێژی سێکسی بکرێت. دایمە ئەمە باس کراوە زۆر زۆر دەمێ ساڵە، بەڵام ئەمە ئەم میتوە هەروەها منیش وای کرد کە بە شێوەیەکی زۆر ئاسان، بە شێماوەیەکی زۆر زۆر کوت، خەڵکێکی زۆر زۆر کۆپ ببێتەوە لە ڕێگەی سۆسیال مێدیاوە، بیربۆچوونەکانی خۆی، یاخود ئەو ڕوودانی کە بەسەری هاتۆ باسی بکە بۆ کەسانی دەوروبەری. بێگومان لە بینین لە ئەوروپا، لە ئەمریکا زۆر زۆر دەنگیاوەتەوە خەڵکێکی زۆر، و ئەمە بەس زۆر جار باز لەوە ئەکرێت کە بەس تەنیا ئەگەر ژنانی بڵین چینی کرێکار، یا هەژارەکانن، یا ئەگەر شەهادەیەکی بەرزی نەبێ زیاتر پیاوان دەستدرێژی سێکسی بۆکەن. بەڵام ئەگەر یەکێك خانم بێت، مانای خانم یعنی لە خێزانێکی دەوڵەمەند بێت، یاخود برایی هەبێ نەزم ئەمانە بێت، تووشی بەرەڕووی تێز دەستدرێژی سێکسی نابێتەوە. بگومان ئەمە ئەوەی دەریکرد کە ئەوە هەڵەیە ئەو بیروبۆچوونە هەموو کەسێک لە هەموو تەمەنیەکە، لە هەموو باگراوندێکی هەبێ، چی باگراوندێکی هەبێ، بەرەڕووی ئەبێتەوە. و دوای ئەوە باسکردنەکەی لە هەمووی گرنگترە کە بتوانێت ئەو کێشەیە یاخود ئەو باسکردنە لەگەڵ خوشکەکانی، لەگەڵ براکانی باسی بکات کە من بەرەڕووی ئەو توندوتیژە بووماتەوە. لێبەرەوە ئەمە وای کردووە کە ئاسان بێت، بەڵام ئێمە بینین لە هەرێمی کوردستانە تاوکو ئێستا بەپی پێویست من نمبینیوە تاوکو ئێستا ژنێکی سیاسی یاخود ژنێکی بابڵێن هەرچیەک بێت لە باسی لێەوە کە بڵێن من لە تەمەنی ئەوانە پێش چەند ساڵ لەمەوە پێش فلان کەس دەستدرێژی سێکسی بۆ کردو. ئێمە بینیم کە سیاسیەکانمان بە شێوەیەکی ئازاد یانە ئەوروپا ئەزانین هەموومان ڕەگامان لێیانە کە لەگەڵ پەیوەندیان هەیە، ژن و ماڵیان هەیە، پەیوەندیان هەیە لەگەڵ خانمی ترە. دوای ئەوە قینا کە پەیوەندی شتێکی نائاسایی نییە، بێگومان مرۆڤ ئازادە پەیوەندی هەبێ یان نەی بێ زیەوە بێت یا بە چیەوە بێت، بەڵام زۆر زۆر مێژوومان زۆر بابڵێ چیرۆکمان زۆر بیستووە کە
دە درێژی سێکسی زۆر زۆر کراوەتە سەر خوشکان و دایکانەکە لە هەرێمی کوردستان. بەڵام پرسیارەکەەوەی ئایا بۆ ناوێرن. من پێم وایە جورئەتەکە هەیە لە ناو ژنانە لە هەموو کوردستان لە هەر چوارپارچەیەکی کوردستانە. بەڵام پێم وایە ئەگەر بێت و من باسی ئەو بکەم کە کوڕێک دەست درێژی سێکسی لەگەڵ کردم، هەروە ئاسان نییە لە سۆسیال میدیا من باسی بکەم لە ئینستاگرام یاخود لە فەیسبوک بینووسم بڵێم فلان کەس دەست درێژی سێکسی بۆ کردم. بەڵام بۆ ئەمە ئاسانیە لەبەرەوە بیمان نەچێ خێزانێک یاخود عشیرەتێکی گەورە یەت بەرە ڕووی ئەوە بێتەوە. ئەگەر بێت و من خۆم لەو بورا بێتم لەو کەسە یاخود بمێ بەس باسی بکەم براکانم، ئامۆزاکانم، حاڵۆزاکانم، دەوروبەرەکەم قبولی ئەوە ناکەن. ئەبێتە با بڵێن ڕووبارێکی خوێن دروستە بێت ئەگەر بێت و باسی ئەوە بکرێت کە پێش چەند ساڵ لەمەوە پێش یاخود با بڵێن 20 ساڵیش لەمەوە پێش کەسێک دەست درێژی سێکسی بۆ بەرامبەر کردو قبولی ناکەین. لەبەرەوە بەداخەوە من زۆر ئاواتە خواز بووم کە هیچ نەبێ بەس بۆ ئەوەی کە باسی ئەو مێژووی خۆی بکەن خوشکان و ژنان و هەروە کوڕەکانیشمان، خۆ کوڕەکانیشمان زۆر زۆر بەڕاستی دەست درێژی سێکسی بەرامبەر ئەکرێت کە زۆر زۆر تابووە ناوێرن باسی بکەن وەکو ژنەکان. لەبەرەوە ئاواتە خواز بووم کە شێوەیەکی تر بووایە کە کەشوهەوایەکی تر هەبووایە لە کوردستانەکە بتوانرایە باس لەوە بکرێت. بەڵام لە هەمان کاتیشە پێم وایە ئەم کەمپانیە وای کردووە کە خەڵک زیاتر بیر بکاتەوە ئەگەر ئێستا نەینووسن لە فەیسبوک و لە ئینستاگرامە. بەڵام پێم وایە لە ماڵەوەدا بنیشن هیچ نەبێ بۆ دەستە خوشکەکانیان یا بۆ دەست بۆ هاوڕێ براکانیان باسی ئەو بکەن کە چی شتێک بەرە ڕووی من بووەتەوە ئەوە هەنگاوێکی باشە بێ و پێشم وایە باز ئەکرێت. ئەوەی کە ئێوە باسیەکەن ئەوەی کە هۆکارەکەی ئەگەڕێتەوە بۆ سەر ئەوەی بە بڕوای من ئەوەی کە ناوێرن باسی بکەن مەسئلەی ئەوەی کە لە کۆمەلگایەکی پیاوسالار، کۆمەلگایەکی دواکەوتوو، کۆمەلگایەکە فەرهەنگەکەی بناغی فەرهەنگەکەی لەسەر مەزهەبوو لەسەر ئیسلامێکە دژ بە ژنە و ئەگەر ژنێک بێت و قسەیەکی ئاوا بکا لە ناو خانەوادا تەردەکرێت، لە ناو کۆمەلگا تەردەکرێت، حتا ئەگەر لە شوێنی کار بێت کارەکەی لێوەگێ. یعنی 1001 دانە دلیل هەیە، هۆکار هەیە بۆ ئەوەی کە ئەم ژنانەیە ئەم کچانەیە کە ئەگە تووشی وها وەزئێتێ بێتن باسی ئەوە بکەن. بەڵام ئەوەی کە ئێوە باسیەکەن کە ناو پیاوان و کوڕانیشا هەیە، بێگومان ئەوە هەیە و حتا زۆر ئاماری زۆر زۆر هەیە لە ڕابتە لەگەڵ منداڵانی کوڕ، منداڵانی کار و خیابانی، منداڵانێک کە لەژێر تەمەنی 14-15 ساڵگیە خەریکی کارن، دەستفرۆشن و زۆر بەڕاحەتی لەلایەن پیاوانی ساحێبکارەوە دەستدرێژی جنسیان بەسەراکریاوە ئەو وەزئێتە شاملی ئەوان. بەڵام ئاخرین پرسیاری من تاراخان ڕابتە لەگەڵ ئەوە، ئەو وەزئێتە هاتەتە پێشەوە ئێستا لە کوردستان و بەتەوری کولی لە دنیا وەزئێتی دەستدرێژی جا چ ئازاری جنسی بێ، چ ئازاری کەلامی بێ، بە هەموو شێوەکان وجودی هەیە. ئەوەی کە ئێمە بەرەو پیری 25 نوان برئچین، ڕێکارەکان چین؟ ئەگەر بکری ئێوە تکایە لە 5 دقیقا ئەتوانن ڕێکارەکان باس بکەن بۆ ئەوەی کە ئێمە بتوانین نەتیجەی قسەکانمان بە بوارێکی باشە بردوێت. تکایە فەرموو. بێگومان لەم کاتە زۆر زۆر گرنگە کە بە شێوەیەکی ڕوون و ئاشکرا بە ئازایانە بەبێ ئەوەی کە بترسین ئەو توندوتیژیانەی کە بەرەو ڕووی ژنە بێتەوە لە هەموو پارچەکانی جیهانە، لە هەموو وڵاتێکە و بەتایبەتیش کوردستان ئێمە بتوانین باسی لێ بکەین. باز لەوە توندوتیژیانە بکەین کە بەرە ڕوومانە بێتەوە، کە بەرە ڕووی خوشکەکان وانە بێتەوە، دایکمانە بێتەوە، لە چارچێوەی ماڵەکەیە بێت یاخود لە دەرەوە بێت، لە کارا بێت یا لە ناو سیاسەتا بێت، کە بتوانرێت ئاماژەیان پێ بکرێت ڕووناکی بەچرایەکەوە بڕۆینە بەردەمیان لەو تاریکیە و بتوانێت باس لەو کێشانە بکەین و هەروەها سوود لە ئەزموونی وڵاتانی دەوروبەرمان وەربگرین. نمە ڕێژێکی زۆر زۆر خەڵکمان هەیە لە وڵاتەکانی تری ئەوروپا ئاژین، ئەزموونی زۆر زۆر بە سوودیان هەیە. چۆن بتوانین سوود لەو ئەزموونانە وەربگرین؟ چ شتێک بۆ وای کردووە کە وڵاتەکانی تری جیهان با بڵین لە ئەوروپا با نەگەڕین بۆ ئەمریکا و بۆ ئوسترالیا، بەڵکو لە ئەوروپا بەس بۆ ئوستیمزانی چ شتێک بۆ کە وای کردووە کە سەرکەوتن ژنان سەرکەوتنیان هێناوتە پێشەوە و چۆن توانیوانە ئەو هەنگاوانە بنێن کە بتوانێت لە خۆیان ڕزگار بکەن لە کۆمەلگای پیاوسالاریاوە ئەو توندوتیژانەی کە بەرە ڕوویان هاتۆتەوە لە ڕێگی قانونەوە ئۆکسفۆرد توانیوانە کە
بابلين سياسي كان تواني بتن لا برلمان دنگي لا سربن ام ازمونان پيوست همي كوك كريت او دوي او بيمان چي امر زور زور گيرينيا بو اوي كه ام بوكو فاكت بتوانين زياتر پنجاب خين سر او كشاني لنا كومالگا هيا وهل وهاب توانين لروي دیپلماسی و سیاسی شو به شوی چی گشتی بتوانین حرکتی او خوش کودای که آنها بکرید که لحرمی کردستان آبه به شوی چی گشتی او خوش کنی که لدوی شنگال و برین خوش که یزیدی کن دای که یزیدی کن که بتوانین حرکتی که تایبتی هم بکرید براستی او زور زور گرینم سپاس تکم براستی زور سپاس با بشتارید و با اوی که جوابی پرسیارکانی ایمه داوه بله عزیزانی بینر ایمه بمجور دین کتایی برنامه ام هفته من که بو تویجه بو لگل برایست تارتوانا لسر برو دوخی جنان لکردستان و هروا اوز اتی که است لکردستان پیش هتوه و رکارکان چیه من سپاسی دوباره اکم بو اوی که تارا بشتاری ام برنامه بو و تا برنامه کی تر ایوی عزیز مالاوی تن لیکم و کاتوساتی کی خوش تن بوب او تخوازم شادو سرفراز بن